جنابت لێرە ناسرابووی بە ئەندازیاری ئاوەدانی کاتێک کە هەرێمی کوردستان کەوتە ژێر ئابلوقە لە 2017 بووی بە ئەندازیاری دیپلۆماتی کە ئیشێکی زۆرتان کرد بۆ ئەوەی ئەو ئابلوقەیە هەرگرن و توانیتان کە هەرێمی کوردستان نەفەسێک بدا ئێستا زەرووڕەیە کە ئەو ئەندازیاریێتی ئەو سکیڵەی هەتە لە ئەندازیاری بە کاری بینی بۆ ئەوەی ئەو نوع قسانەی کە کاک شێخ جەعفەر دەیکا و دیارە لە دڵێکی سوتاویشەوە دەیکا و هەر جوابێکی تریش کە لایەنەکەی تر دەیداتەوە ئەوانیش بە هەمان شێوە چۆن جەنابەت ئەو سکیڵە ئەندازیاری خۆت بەکاردێنی بۆ ئەوەی بینە سەرەوە بە ئەوەی عەمەلی من هەموو مقابلەکەم نەخوێندوتەوە بەڵام هەندێکم دیوە ئەوەی کەوک شێخ جەعفەر بە تەئکید واوەری دەگرم کە لە دڵسۆزی و بۆ حەل دەیەوێ ئەو قسانە بکۆتن نەک بۆ ئەوەی ئاگری ناتەبایی بینی هەردوو لا زیاتر بێ من هەر واوەری دەگرم و پێشم وایە بۆ کەسێکی وەکو کاک شێخ جەعفەر لەو پێگەیە کو جێگیری سەرۆکی هەرێم و وەکو کەسێک کە هەموو خزمەت و تەمەنی خۆی پێشمەرگە بووە و خەباتی کردووە من وەکو بە دڵسۆزی وەری دەگرم هەرچەندە ممکنە ڕائیم هەبووە دەبووە ئەو شتانە یعنی دەکرا بە تایبەتی تر لەگەڵ مەسەلەن بەندە باسی بکردەوە هیچ موجب نەبوو لە ئیعلام و بەو شێوەیە باس بکرێ بەڵام لەگەڵ ئەوەشدا تێدەگەم لەوەی کە گەیشتوتە چ مەرحەلەیەك یعنی پەیامەکە و قسەکانی نیشانەی ئەوەیە کە ئەم مەسئلەیە جددیە و دەبێت چارەسەری بۆ بدۆزینەوە و چارەسەریشی بۆ دەدۆزینەوە ئینشاءاللە